سڵاوتان لێبێ کافرەکان. چۆنی ملحید؟ چۆنی؟ سمێڵ زۆر ناشرینە خا سمێڵ هەموو کەسێ نایە. سمێڵی من دەڕیشی تۆ جوانترە. ئەڵێ دامیش لە خەجێ وەشی ئەو سمێڵە. باشە سمێڵی من باشە بین و بۆ تاشی ینی بین و بۆ تاشیە بینەوە وەڵی ئەوە تەنتە شتەکانەوە کەنەوە چی و سمێڵە ناشرینە. بینم نەتاشیوە ئەوە هەر هەر ئەڵاکەی تۆ بەو شێوە دەریێناوە چی لێ بکەم؟ نا خۆ وای لێکەی ئەڵا تەعالا ئینسانی بە جوانترین شێوە دروست کردووە ئەوەی کەوا خەلقی خۆی گۆڕێ ئەوە خۆتان ئەگینا ئینسان خۆی جوانە بەس تخوا ئەخ باشە. ئەو سەر و چاو نازانم ئێستا تۆ کارە باشە تۆ بۆ دەستکاری تۆ کارە تۆزێ ڕیش بەسەر دانێ ڕیش تۆزێ ڕیش دانێ ساف و لوس تۆزێ ڕیش دانێ ڕیش بۆ دانم ڕیش دانێ ڕیش دانێ دوای تەکلیف و لێکەن دوای لە تەنتە و شتێکی ئەو سەر و چاوە کاکە ڕیش دانێ عەیب و چیە تخوا زۆر ناشرینی. هەر با قەی کاکە ناشرینم قەی چیەکە تۆ جوانی فەرموو جوان دەکا. ئەڵێ مەریچە گەورەکانە. من ڕێزت لێ گرم احترامیشت دەگرم و خەتیش دای من بێ ڕێزی نابینیت بەڵام پێم خۆش. بەڵێ بەڵێ. دەی باشە بۆ هاتیتە ناو لایڤەکەمان لەگەڵ ڕێز نابی. هەر لە خۆمە ڕقم لێتە نا سبحان اللە ئەو سەر و چاو یانی ئەڵێ ئەڵێی مەروشە سەر گەورەکانی بەهەر حاڵ فەرموو با بچینە ناو دیبەیتەکەوە. وایە بەڵێ. کاکە من کاکە یەک یەک بۆم بۆسن یەک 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 یەکە دانەیەک تا دانەیەک تا بابەتەکە تەواو کاکە ئەم مایک جانوەرە مەکەنەوە ئەوانە. بابەتەکە لەسەر لەسەر بابەتەکە یەک لەسەر یەک بۆمەوە ئەوەیە سن لەسەر ئەو دوای. بابەتە قسەمان کرد کە شەڕی ئەم شەڕی کە لە ناوچەکەدا هەیە شەڕی ئەهریمەن و خوداپەرستانە ئاریمەن چیە باشە لای ئەوە و ئاریمەن چیە؟ بەڵێ کۆماری ئیسلامی و ئەو ئیسلامیانەی کە پشتیوانی لە ئێران دەکەن ئەهریمەنن ئەوانە و کۆماری ئیسلامی نین جارێ خوداپەرستەکانیش ئیسرائیل و ئەمریکان. جارێ یەک ڕاستکردنەوە شیعە موسڵمان نییە ئەسڵەن وەکو دوژمنی موسڵمانان شیعە و جولەکە یەک لە یەک قێزەونتر و پیسترن شیعە ڕافیزەن ئەو قەتڵ و عامەی کەوا بە دەستی شیعە کراوە قەت جولەکە نەیکردووە قەت ئیسرائیل نەیکردووە ئەگەر ئەگەر ئیسرائیل موسڵمانێکی لە ئێمە شەهید کردبێ لە بەرامبەرا شیعە 20 دانە موسڵمانی لە ئێمە شەهید کردووە. یەک ملیۆن مرۆڤ بەس لە شام لە سوریا شەهید کرا. لە ئێراقا هەفتانە 100 دانە 150 موسڵمان بە بێتاوان لە سێدارە ئەدرێ. لە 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 ڕۆژەڵاتا ئەو هەموو گەنجە کوردە موسڵمانە لە بە دەستی کێ لە سێدارە دران؟ مامۆستا ناسری سوبحانی، کاک ئەحمەدی موفتی زادە، مەلا محەمەدی ڕەبێعی، کورە ئەوەی کە تازەکانەوە باسی قازی محەمەد و ئەوانە ناکەم. هەموو ئەمانە بە دەستی شیعەی ڕافیزە لە سێدارە دراون. یانی قەت باسی ئەوە نەکەن تۆ نەیەی شیعەیەکی ئەهلی موتعە بە موسڵمان حسێب کەی ناوەڵا ئەوەی دژی ئەو موسڵمانە موسڵمانەی ئەو شیعەیە. کاک یاخی ئەو موسڵمانەی لە هەرێمی کوردستانا پشتیوانی لە شیعە دەکا چۆن ئەویش هەر ئەینرخێنی تۆ؟ ڕافیزەیە موسڵمان پیش چۆن موسڵمان پشتیوانی لە کەسانێکا کەوا جنێو بە رسول اللە بە دایە عائشە بە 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 ئەو صحابە پیرۆزانە ئەدەن. جنێو بە جوبرەیل ئەدەن. دەقیقەن ئەوانە ڕافیزەن من من ئەوانە لە موسڵمان نین. دیسفولا لە دیسفولا هەر کەسێک من ئەو کەسە ئا لە هەر کەسێک هەر دیسفول کەسێک ئەڵێ من پشتیوانی شیعەکەم بڵێ تۆ ئامادەی خوشکەکەو بەی بە شیعە موتعەی کا؟ تۆ ئامادەی کچەکەو بەڵێ بەی بە لە شیعە موتعەی کا؟ لەبەرئەوە شیعە ڕافیزە و موشریکن. نەیی شیعە لەسەر ئیسلام حسێب کەی ئاگادار بە. ئێمە چۆن سەیری جولەکە ئەکەین ئاوایش سەیری شیعە ئەکەین. دوو شەیتانی سەر زەوین باشە. دوو فەسادکاری سەر زەوین شەڕەکەن. شیعە موسڵمان نیە هەر کەسێکیش وتی موسڵمانە ئەوە هینە ئاوە. ئەیناسی؟ کۆتربازە؟ کورە نا نا خەسرەوی چی ئەمەی تایە مامۆستا ئەتا تۆ کۆترباز و شتی؟ نا من کۆتربازی چی؟ ئەگەر کۆتربازی گۆڵا کۆتری جوانمانێ با پیشانم دەم. نا نا کۆتری باشم هەیە با پیشانم دەم ئەگەر نا کۆترم نییە. من نە کۆترم هەیە نە کۆتربازم و دوای ئەوە عەرز کەمە خزمەتە حەتمەن بە هەڵە گرتوویەتی بەڵام من بابەتەکە قۆڵ و نابڕم ها ئەو جووتە واللە جا دانە، شوێنم نییە. ئەوە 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 تاری ئێرانیە زۆر عەجیبە ئەوە ئەوە بەس بەشکەی لێ بفرۆشە تا تەقی بە ساڵێ. من کۆترباز نیم و دوایەوە شوێنی کۆتریشم نییە بەداخەوە دەنا هەموو گیانلەبەرەکانم خۆشەوێت. ئاخر دەی تۆ دژی ئاژەڵی بۆیە ئەگەر وتم هینە ئەگەر کۆتریتان هەیە کۆتری جوانتان نا نا دژی ئاژەڵ نیم لە ئاینی منە لە ئاینی منە لە ئاینی منە ئاژەڵەکان و گیانلەبەرەکانی سەر عەرز هەمووی خالقی خودای گەورەی و خودای گەورە دروستی کردوون و بێڕێزی کردن بە ئاژەڵەکان شتێکی خراپە بۆ نمونە کاک یاخی هات ئیرادی لە شکڵ و شەمایەی من گرت لەلای من ئەو شتە غەڵەتە خراپە خودای گەورە هەر کەسێکی بە هەر شێوەیەک دروست کردبێت ئەوە ئەو کەسە نیعمەتێکە کە خودای گەورە پێی داوە نابێت. من ڕەخنە ناگرم لە خەلقی تۆ استغفراللە بەس تۆ خۆت سمێڵێکی ناشرینت داناوە و ڕیشت خۆ ساف و لوس کردووە و سەرت تاشی خۆ وا ئەکەی بە خۆ ئەگینا ئینسان بەسە با ئەو کۆترە دەرکەم. من سمێڵم هەروا بینی هەیە و سەریشم. بەڵێ فەرموو. سمێڵ و ڕیش نییە. تۆ مامۆستا عەتا تۆ دینی تۆ چیە نازانم دینی تۆ چیە؟ من زەردەشتیم. زەردەشتی یانی ئێوە کتاب و شتان هەیە یانی مەنهەجەکەتان چۆن چۆنیە لەسەر زەردەشتی نازانم. بەڵێ بەڵێ ئێمە کتێبمان هەیە کتێبی عاسمانیمان هەیە پێڵین گاساکان. کاساکە یانی چی دەستورەکەتان چیە بۆ زەوی یانی بۆ بەڕێوەبردنی زەوی ئەو کتێبە هینەکەن ئێستا بۆ نمونە حوکمی ئێستا بۆ نمونە حوکمی ئەندیشەی باش و ڕەفتاری باش و کرداری باش ئەوە دەستورە بۆ سەر زەوی ژیان خۆ باشە حیزبی سۆسیالستیش لەوە زیاتری هەیە ئەگەر باسی ئەو دەستورە بکەی ئێستا تۆ بۆ نمونە سۆسیالیستیش لەو فێر بووە ئێمەیش لەوە زیاترمان هەیە بەڵام ئەوە ئێستا ئێوە چۆن زەوی بەڕێوە ئەبەن حوکمی زەوی چۆن ئەکەن بۆ نمونە لە زەردەشتیە؟ حوکمی زەوی بە ئەندیشە و بە کرداری باش بەڕێوەی ئەبەین. ئەندێشە و کرداری باش. ئیسرائیلیش ئەڵێ من ئەندێشە و کرداری باش ئەکەم. ئێرانیش ئەڵێ من ئیسرائیل باشترین نموونەی حوکمڕانییە لە جیهانا. ئێستا ئەها یانی ئیسرائیل باشترین نموونەی حوکمڕانییە لە جیهانا لای تۆ. ئەو ئیسرائیلەی کەوا پردی مەدەنی ئێرانیەکان لە ئێرانەدا لە نەوتیانەدا لە شوێنی سڤل خەڵکی مەدەنی بڵێ چی؟ ئێران ئێران حکوومەتێکی ئەهریمەنییە بێ نابوود بێت. باشە ئێران لەگەڵ ئێران شیعە و ڕافیزەیە بەس خەڵکی مەدەنی بڵێ چی؟ ئێستا پردێکیان تەقاندووەتەوە پرد پردی مەدەنییە. لە شوێنی عەمباری خۆراکەدا، لە نەوتەدا، یانی ئەو پردە کە ڕێگەی هەیە بۆ تونێلەکان کە مووشەک بگرێتە ئیسرائیل ئەبێ بتەقێتەوە. ئەمە زەردەشتی ئەمەی فێر کردوون، یانی لە زەردەشتییە. چی فێر کردووی؟ یانی زەردەشتی ئەمەی فێر کردوون ئەبێ ئێوە لە پرد بن، لە نەوت بن، لە عەمباری خۆراک بن، لە خەسەخانە بن، لە خەڵکی سیڤیل بن، خەڵکی سیڤیل بکوژن، ئاساییە لای ئێوە، یانی ئەمە ئەمە ئەمەی فێر کردوون خوا. ئەی بۆچی بۆ ئێوە ئاساییە بە شمشێر بکەونە سەر وڵاتێک و داگیری کەن و خوێن بڕێژن و پێست هەڵکێشن و. ئێمە ئەگەر خوێنیش بڕێژرێ بۆ ئازادی خوێن ئەڕێژرێ نەک ئەوەی بۆ فەسادی خالیدی کوڕی وەلید چ جەنایەتایەکی کردووە لە مەنتەقەی کوردستانا؟ تەبعەن یەکێ لەو قایدە عەسکەریانەی کەوا ئێمە شانازی پێوەکەین خالیدی کوڕی وەلیدە ڕەزاو ڕەحمەتی خوای لێ بێ کە لوتی ڕافیزەی شکان کە لو کە لوتی فارسی شکان ئەو کاتە بەهەرحاڵ ئێستا تۆ بۆ نمونە بۆ نمونە کەسێک دزی ئەکا لە زەردەشتیە حوکمەکەی چیە؟ ئێستا بۆ نمونە لە زەردەشتیە کاکە لە زەردەشتیە لە زەردەشتیە کەسێک کە دزی ئەکا حوکمەکەی چیە مامۆستا عەتا؟ زمان و پاکەرەوە بە کوردی قسە بکە چەڵتە چڵت لەگەڵ تۆ قسە ناکەم مامۆستا عەتا. کورە ئەوە کرمانجەکان هامیلە کردووە. با جوابی بدەمەوە کاکە ئێمە ئیجازە بدە لە ئۆکتۆبەر دەستی بەسەر خەلکی سیویلی جولەکەی جوو برد ژنی نوێژەکەی مامۆستا عەتا ئێستا بۆ نمونە بۆ نمونە بۆ نمونە کەسێک دزیەکا لە زەردەشتیا حوکمەکەی چیە بۆ نمونە یانی کەسێک حوکمەکەی کاکەی گیان بە پێی سەردەمی خۆی لە زەردەشتیە تا کەسێک کە دزی کردبێت بە پێی جورمەکەیەتی مەسەلەن لە زەمانی کۆنا ژن و پیاوێکی پەککەوتوو یا پیرێک بووە لە ناو ئەو مەنتەقەدا کەسێک کە دزی کردووە شەش مانگ بێت سێ مانگ بێت بردوویانە لەلای ئەو ژن و پیاوە پیرە دایانناوە کشت و کاڵیان پێ کردووە و کاریان پێ کردووە کارەکانی ئەوانی ڕاپەڕاندووە پێنج مانگ یا شەش مانگ بێ لە خزمەتی ئەو پیرەژن و پیرەپیاوە بووە یان ئەوەی کە جرمەکەی سووک ببێت بیرێکیان پێ هەڵکەندووە کە سەرچاوەیەکی هەبێ بۆ خەڵک و مرۆڤایەتی. هەدەف لەمە چییە؟ هەدەف لەمە چییە؟ ئەتۆ موتر بەکراوە تۆ کەس نازانێت دایک و باوک و کوردن ئالی متعەن چی تۆ قسە مەکە ئەو سوک و سەلیمانە کاکە گیان. ئاخر ئەو سوک و سەلیمانە بێدەنگە من پرسیار لە تۆ ئەکەم من ئەمە ئەمەوێ باشە ئەتوانی دوو دێڕ مامۆستا عەتا مامۆستا عەتا ئەتوانی دوو دێڕ ئەتوانی دوو دێڕ لەو کتێبەمان بۆ بخوێنیتەوە کتێبی زەردەشتەکان دوو دێڕ سێ دێڕمان بۆ بخوێنیتەوە ئەزیەت نەبێ. برا نەچە ببنە زەردەشتە زەردەشت چی؟ ئەشم وە هو ئەشم ئەستی وە وشە ئەستی. ئەوە یانی چی؟ ئەوە یانی چی؟ ئەوە یانی عەرەبیەکەی تۆ کاکە تۆ بە عەرەبی قسە ئەکەی من بڵێم یانی چی؟ ئاخر ئەوە چی زمانێکە فەرموو. ئەوە ئەوە زاکرۆسیە ئەوە زمانی زاکرۆسیە بە قوربان. یانی چی بە کوردی دووبارەی کەی تۆ مامۆستا ئازیز. یانی پاکی ڕاستی و دروستی پاکیە. یانی ئەمە پاکی ڕاستی بەختەوەریە. ئەمە هەموو شادیە کتێبەکەتانە؟ خۆشبەختیە. ئەمە هەموویەتی یانی هەموو یەک دێڕە. ڕاستی و دروستی. ڤجا چیە تو خوشکا خۆ ژنا خۆ نادە عەرەبا تو خۆری هەی تو خوشکا خۆ ژنا خۆ نادە عەرەبا تو گەوەندی بۆ عەرەبا ئەتوانی کتێبەکەتمان پیشان دە کتێبی زەردەشتی ئێستا کتێبەکەمان پیشان دە با منیش بیخوێنمەوە من حەزەکەم بیخوێنمەوە. جا ئەبێ بچم لەو ژوورەی تر بیێنم کە بیخوێنینەوە بەڵام هەر ئەیهێنم بەڵام بەڕێزان مەسەلەی سەر ئەو بابەتە ئەگەر ئەگەر لێرەدا قسەیەک ئەملاولا بکرێت وەکو خۆی من ئەڵێم ئەشم بەهو و ئەشمەستی و ئوشاستی و بە شێوەیەکی ئەڤێستایی قسە دەکەم ئەبێتە ئەو بەڕێزەیش ئەگەر بێت بە عەرەبی قسە بکات بە عەرەبی کتێبەکەی بخوێنێتەوە یەعنی منیش ئەبێ پی پێ بکەنم کاکە یاخی. کاکە گیان ئەو کتێ ئەو چی زمانێکە ئەوە ئەوە ئەشو هەستم ئەشو هەستم ئەوە چی ئەو کاکە ئەوە چی بۆ زمانە؟ برای عەتاش گەلڤی ئەشو هەستم ئەشو هەستم. گەلڤی کاکە ئەو فارسیە یا گەنگەشی چی ئەشو نەکە هەستم یانی چیە بەر بە ئەف جدی. ئەف کەسان توسا پێویستی بگەنگەشی نابن مامۆستا عەتا بڕۆ کتێبەکە ئەف بێنە با ئەف کەسێ بیخوێنینەوە بڕۆ کتێبەکە ئەڤێ بێنە باشە. تخوانینە سەلەفینە وەهابینە ال کوردستانێ. جەی کوردی کە 5000 سال ئەوە ئەوە کتێبەکەی ئاوەر ئەوە کتێبەکەی ئاوەر ئەوە مامۆستا عەتا کتێبەکەی ئاوەر باشە باشە ئێ ئەگاگە ئەم دوو ڕادیۆ شاوە بێدەنگیان لە خوانەوە چەڵتە چەڵتیانە ئێ مامۆستا ئەو کتێبە با ببینم مامۆستا با بیبینم. بەڕێزان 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 مامە شوانە بەخێر بێی ئەو کۆترە یە چ دژرۆ ئەو کۆترە. کاک عەتا تخوا یەک یەک وشە بدەرێ یەک. بەسەرچاو ئەخر بۆیە مایکم نادا لەبەر ئەوەی کە ئێستا ئەو مەعناکەی ئەڵێ ئەشم بەهو و ئەشم هەستی و ئوشا هەستی ئوشا ئیمایی فروهری مەز یەسنای یانی بۆتی بکەم بەسەرچاو. با من خۆ ئەو زمانە چیە ئەو زمانە فار لە فارسیەوە نزیکە ئەو چی زمانێکە؟ ئەو ئەو زمانە نا فارسی نیە بەقوربان ئەو زمانە ئەوێستاییە زاکرۆسیە. سروش واش، بە ناوی ئورمزدی بەخشایندەیی، بەخش، بەخشایشگەری، ئێ؟ میهرەبان، خشنە ثراو، ئاهورەیە مەزداو، ئەشم ڤە و ڤەهیشتم ئەستی، ئوشتە ئەستی، ئوشتە، ئوشتە ئێ؟ ئوشتە ئەهمائی، هیەد ئەش، ئیهمائی، هیەد ئەشئائی، ڤەهیشتائی ئەشم، ئەشم لەش، ئەشم سێ جار، ئەوە سێ جارە بەڵێ. ئەوە سێ جار سێ جار ئەخوێنرێت باشە فرە ڤەران بڕۆ لاپەڕەی دواوە مامۆستا بڕۆ لاپەڕەی دواوە. ئیجازە بدە ئاخر با پێو بڵێمەوە چی بوو ئەوە نوێژکردنە بڕۆ لاپەڕەی دواوە مامۆستا. سێ جار ئاخر با پێو بڵێم ئەوە نوێژکردنە نوێژەکەین نوێژەکەمانە. بەڵێ. بەڵێ. بەڵێ بەڵێ ئێوە بە ئۆنلاین نوێژەکەن وابزانم ئاساییە بە ئۆنلاین نوێژ بە ئۆنلاین نیشەکەین ئەی چۆن ئێمە لەگەڵ خودا زۆر نزیکین. مامۆستا ئازیزم بخزە لاپەڕەی دوایەوە. ئێ. ئەڵێ بڕۆ سەرترەوە یەک تۆز کامێرەکە بخەرە سەرترەوە ئێ بۆ کاتی نیوەڕۆ ڕەپی ڕەپی توەن بە ناوی ئورمزدی بەخشندەیێ بەخشن بەخشنگاهێرێ میهرەبان خشە ثراو ئاهورەیە مەزداو ئەشم ڤەهو فرە فرە ڤەران ئەمە چییە چی؟ یانی باشە. کاکە یاخی کاکە یاخی کاکە یاخی ئەگەر یعنی زۆر ئەگەر هەورامی زانی ئیجازە بدە هەورامی بزانی فریانی زۆر تۆ خۆت پێم وایە خەڵکی ئەو مەنتەقەی ئەگەر جوان بچیتە ناو پیتەکانەوە ناو بابەتەکانەوە لەوە تێدەگەی کە ئەو کتێبە بە زمانی زاکرۆسی نووسراوە و ئەڤێستاییە و ئەوەی کە تۆ خوێندتەوە ئێستا ئوتوماتیک تۆ نوێژی زەردەشتیت کرد. وەڵا تخوا بخەسە لاپەڕەکەی تر لاپەڕەکەی دوایەوە لاپەڕەکەی دوایەوە. نا نایخەم ئیتر چونکە ئەتێ بێڕێزی ئەکەی. یانی سە بڕۆ نە کەسێ قورئان بخوێنێتەوە خۆی بسوڵمان نابێ. کەسێک بۆ نا خۆ ناڵێم بووی بە زەردەشتی کاکە. یانی ئەوە هەردوو دێڕ ئەتۆ بیخەرە سەر دێڕی دوایەوە کاکە گیان من حەزەکەم دێڕی دوایەوە بخوێنمەوە. ئاتا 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 هەندە بێڕێزی قبول نەکەم بێڕێزی بە کرمانج کرد ئەم کابرا بیخەسە لاپەڕەیەکی تر با لاپەڕەیە تر بڕۆ. کاکە کاکە گیان کاکە من کاکە باوی کاکە باوی من هەموو شتێک بە بێڕێزی نازانم بەقوربان قەی چیەکە ئەو بەڕێزە ئەگەر لە ناخی دڵی خۆیەوە بێڕێزی بە منیش کا من هەر پێی نیشان ئەدەم. بیخە سەرەکەی کاکە بیخە سەر لاپەڕەیە تر مامۆستا بیخە سەر لاپەڕەیە تر. کاک یاخی کاک یاخی رجاء هیچتان بە هیچتان غەڵەت مەکەن بیخە سەر دانەی تر. کاک نا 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 کاک یاخی من لێرە admin م هەر کەسێ بە ئێوە غەڵەت بکا mute ی ئەکەم کاکە هەر لاپەڕەیە تر باشە بەڵێ کامیانتانیش غەڵەت کەن mute تان ئەکەم. لاپەڕەیە با ئێ با ئێ بەڵێ بەڵێ. ئێوە کوردن کوردن کورد ئێوە کوردن گۆ بگرە بۆ بە کاتی زمانی نیوەشەو کوردی ئەمە ئێوە. کاتی بۆ کاتی نیوەشەو تاکو سپێدە ئوشەهین بەڵێ ئوشەهین بناوێ ئورمەزدێ بەخشایندەێ بەخشایندەێ بەخشاشیگەری میهرەبان خشنە ثراو ئاهورەیە مەزداو ئەشم ڤەهو. فرە ڤەرانێ مەزدی و یەسن و ئێ زەردۆشتی زەردۆش دە تۆزێ بڕۆ لاوە زەردۆشتریش زەردۆشتریش ئەمە ترشا دروست دەکا یا ویدیاتۆ ودیاتۆ ئاهورەیە ئاهورەیە تکەشی و ئوشە هێ ئیتر بەستە ها؟ ئەی برا سبحان الله مامۆستا یانی ئەمە ئەمە باش ئەمە بە حساب نوێژەکانتان ئەی قانونەکانتان یانی کۆمەڵی قانونەکانتان لە کوێیە ختوانیم بخەی سەر قانون و شتەکان. ئەوە ئەشێ بچمە ناو دەستوری زەردەشتیەتەوە کە کە دەستوری بەرنامەی ژیانکردن. مامە یاخی مامە یاخی ئەتوانم پرسیارێکت لێ بکەم؟ نا نا با بچێتە ناوی با لەو کتێبە شارەزا نا نا من پرسیارێکت لێ کەم من پرسیارێکت لێ ئینجیلیش ئەخوێنمەوە کەم تا زۆرە بە ئەوەی تەورات ئەخوێنمەوە. یاخی یاخی گۆ بگرە یاخی یاخی من پرسیارت لێ کەم من مامۆستا بڕۆ سەر قانونەکان بڕۆ سەر قانونەکان ئێستا بۆ نمونە. بۆ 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 خۆت کەر کردووە. سوو خواردن لە ئاینی زەردەشتیا حەڵاڵە یا حەرامە ڕیبا سوو. چی؟ سوو ڕیبا لە ئاینی زەردەشتیا حەڵاڵە یا حەرامە ڕیبا سوو. بەڵێ بەڵێ. بەڵێ ئەزانی چۆنە ئەوە ئەچێتە چوارچێوەی بازرگانیەوە تۆ ئەگەر دێی بازرگانی ئەکەی کار ئەکەی ئەندیشەی خۆت بەکارێنی بۆ ئەوەی کە ژیانی خۆت باشترکەی لە حەدێکا بێت کە ویژدانت ناڕەحەت نەبێت ئەتوانی بە شێوەیەکی باش ئەو کار و بازرگانیانەی خۆت بکەیت بەڵام لە حەدێکا بێت کە ویژدانت ناڕەحەت بێت ئەبێتە حەرام یەعنی قبوڵ ئەڵێم ناکرێت. کاکە گیان حەڵاڵە یا حەرامە برا پێویست بەوە ناکا لە ئیسلاما حەرامە ئایا لە دینی زەردەشتیا چیە؟ لە حەدێکا بێت کە کە سوەکەی زۆر بێت حەرامە بێت لە حەدێکا بێت کە بە ئەنازەی ئەو پارەی خۆت بێ حەڵاڵە. Oh my God باشە زۆر باشە ئەی مەشروب حەڵاڵە یا حەرامە لە ئاینی زەردەشتیا کحول خواردنەوەی ئێمە مبارەک. شەراب لەلامان پیرۆزە لەسەر سفرە بیخۆینەوە. مبارەکە یان یانی ئێوە لاتان پیرۆزە کە خۆتان بێ ئەقڵ کەن. یەعنی چی بێ ئەقڵ کەین؟ شەراب بۆیە ئەی خۆی بۆی خۆت بێ ئەقڵ کەی ئەمە هەموو شتێ ئەمە شتێکی نۆرماڵە یانی ئێستا حەتتا ئێستا لێرە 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 باسی قورئان مەکە تۆ جا ئەرەق حەرام کراوە بەڵێ ئەرەق بە سێ مەرحەلە حەرام کراوە بەڵێ ئەرەق حەرام کراوە. حەرام نەکراوە لە قورئانەکەی تۆ. خۆ تۆ خۆت بسم الله الرحمن بسم الله الرحمن الرحیم انما الخمر والمیسر منافع للناس. ئێ باشە ئێ تەواوی کە ئێ تەواوی کە. ئێ تەواو تەواو. تەواوی کە ئایەتەکە. و ئێ ئێ ولكن اثمها اکبر من نفعها ناڵێ حەرامە ئەڵێ بەڵام بەڵام گوناحەکەی گەورەترە لە نەفعەکەی نەیوتووە حەرامە. ئەوە چی خواردووە؟ ئەوە مونستر بوو مونستر بوو مونستر. ئەوە هی ناخواتەوە بیرە ئەخواتەوە. یانی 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 ئێوە لاتان پیرۆزە کە خەڵکی بێ ئەقڵ بێ ئێستا بۆ من لە ئەوروپا خوار 18 ساڵ مەشروبی پێ ناخۆن چونکە بێ ئەقڵ باشە باشە ڕاوەست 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 ئەوروپی ڕاوەستە حوکمی ئەدەن بۆ چونکە بێ یاخی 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 ئێستا تۆ ئەو مۆبیلە بە دەستەوەیە ئارەق خۆر ئیختیراعی کردووە ئارەق خۆر مەشروب خۆر کە تۆ لێرە قسەی پێ ئەکەی کێ کێ بێ عەقڵە؟ توخوا پارە ئێوە ئەدەن چیتان پارە چیتان ئەدەن خزمەت بۆ کردووە ئەوەی بە بە مەشروب مرۆڤایەتی؟ بخۆنەوە مەشروب بکڕن خۆتان سەرخۆش کەن خۆتان بێ ئەقڵ کەن بە پیرۆزیشی ئەزانن ئەمەیە دینەکەتان؟ ئەی دینەکەی ئێوەش ئەی خوار پێغەمبەر ئەوە حەدیسە کە کە مەشروبی خوارد چوو بۆ سەر پێشاو کاک عەتا ڕێم دە با بۆی بڵێم حەدیسە. ئەمانە ڕیجسن ڕیجسون من عەم ئەمانە لە عەمەلی باشە شەیتانن بۆ باشە من فاجتەنیبوه پرسیارت لێکەم خۆتانی لێ پرسیارت بەدوور لێکەم بگرن واتە حەرامە تۆ کاک لە خۆتەوە عەتا ئەمە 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 توخوا بێلە من پرسیاری لێکەم تو تو ئەو یانی زەردەشتەی مامۆستا ئەو ئێستا قورئانەکە یانی پرسیارێکی کاک واقعی یاخی کاک پرسیارێک یاخی پرسیارێکی کاک یاخی واقعی کاکە گیان تۆ برای تۆ بەڕێز تۆ قسە مەکە تۆ بۆچی دەموچاوت بۆ یان نیە من لەگەڵ گۆشتی ئەم بەراز مامۆستا و قسە ئەکەم مەشروب حەرام من کراوە لەگەڵ ئەم جوابم مامۆستا قسە دەرەوە لە ئەکەم لە ئیسلام لەبەر جوابم ئەوەی دەرەوە لە ئیسلام بۆ مەشروب لەبەر و ئەوەی بەراز بۆ مەشروب و گۆشتی بەراز حەرامە. لەبەر ئەوەی نەبێ بە تەنتە لەبەر ئەوەی نەبی بە تەنتە لەبەر ئەوەی کەر نەبی لەبەر ئەوەی اللە تعالی یەکێ لەوانەی ئیسلام بۆی هاتووە پاراستنی عەقڵە یەکێ لەوانە یەکێ لەوانە پاراستنی ڕەگەزە وەچەیە لەبەر ئەوەی ئەگەر تۆ مەشروبی بخۆیتەوە و بەراز بخۆی وردە وردە ئەبیتە تەنتە و قنگدەر و دوور لە وڵاتە کوردیانە هی نەبێ کاکە ئا لەبەر ئەوە کاکە حەرام کاکە بێلە کراوە قسەکەین بۆیە بەقوربان بۆیە بێلە بێلە دیگنیتی ڕاستەکا مرۆڤ دیگنیتی ڕاستەکا مرۆڤ لای اللە پێغەمبەرەکەی تعالی ئەوان لای خواردیەوە دانە کاکە دانە من هیچ حاڵی نابم درۆ بە مەکە نۆبە بەناوی قسە بکە. پێغەمبەرەوە باسی پێغەمبەری خوا نەکەی صلی اللە علیە وسلم باسی گوێ بگرە پێغەمبەر گوێ بگرە حەدیسە حەدیس حەدیست پێڵێم تۆ قسە مەکە لەگەڵ تۆ حەدیست قسە پێڵێم ناکەم لەگەڵ تۆ ئەی قسە بێ شەرەف حەدیست کورە کورە پێڵێم بێ حەدیس ئەخلاقی بێ دایک و باوک بێ کورە ئەخلاق ئەولادی پێغەمبەرەکەی زینا تو کورە مەشروبی باسی خوارد پێغەمبەر نەکەی کاک بێ عەتا قیمەت تخوا ئەوە ڕاوەستە باسی پێغەمبەر پێغەمبەرەکەی جواب تۆ نەداوە بۆ مەشروبی خوارد چوو بێ بۆ سەر قیمەت کە پێشە دۆڕان کە سوک و سەلیم لەو کاتە برا بوختانەکەن سوک و سەلیم.